دەستەکانتان خۆش بێت. لەشتان ساغ بێ. لەشتان ساغ بێ. فەرموو لە ئێرە کاک وەلی تۆش جەنابت ئا ئەوە هەر بە وایەرەکەوە لێی کەرەوە وەرە ئەم بەرەوە لەگەڵمان. فلوتەکە با بڵێین. بە فلوتەکەتەوە وەرە لام. فەرموو کاک جەناب. فەرموو کاک جەناب. بێگومان خۆشەویستان ئێمە هەفتانە چەند جارێک کاکە وەلید و کاکە ژەنیار ئەوان میوانی بەرنامەکە بێگومانی خۆیان و بەشێکن لە بەرنامەکە. ڕاستە. پرۆگرامی ڕۆژێکی نوێ بە پارچە میوزیکە هەم فۆلکلۆر و ڕەسەن و سەردەمییەکان ئێمە جارێکی ترەمان دەنەوە بەم بابەتانە. دووبارە بەخێر بن. زۆر زۆر سپاس بۆ ئێوە. زۆر سپاس. بژی. جا ئەمڕۆ ئەمانەوێ باسێکی فلوت بکەین. وا نییە؟ هەموو ڕۆژێ ئێمە لێرە گوێمان لێ بێ و ڕۆژێکی تریش دانێ هەر باسی پیانۆ ئەکەین. یانی زۆر باشە. ئەم ئامێرانە ناساندنیان گرینگە بۆ ئەم ئەو گەنجانەی کە ئارەزوویان لە بواری میوزیکە، ئارەزوویان لە مۆسیقایە، ئارەزوویان لەوەیە کە ئالەتێک هەڵبژێرن کە لەگەڵ حەز و خولیاکانی خۆیان ئەگونجێ. ئێمە نازانین زۆر جار گوێ ئەگرین لە ئۆرکێسترایەک لەوانەیە دابنیشین لەناو ئەو هەموو ئامێرانەی کە دانراوە ڕەنگە یەک ئامێر تەواو لە دڵمان با، لە مێشکمان با. وایە؟ سەرنجمان زۆر بۆ یەک ئامێر سەرنجمان بۆ یەک ئامێر لەواچێ بچێ و هەندێکیشمانەی نەخێر هەمووی پێکەوە و بێگومان هەمووی پێکەوە یەک بابەت دەدەنە دەستەوە، بەڵام زۆر جار تۆ حەزەکەی تۆ بوویتایە لەبری ئەو مۆسیقاژەنەی کە ئالەتێک کە خواستی دڵی تۆیە تۆ بوویتایە. حەزەکەی لەبری چ؟ بەخوا من زۆر حەزم لە سازە. ساز؟ من ئەمەی ئەمە قانوون؟ قانوون. قانوون. حەز بەوە ئەکەم زۆر. ئێ جا ئێستا با بۆی هەندێک زانیاریمان هەبێ بۆ نمونە قانوون چییە، پیانۆ چییە، فلوت چییە، ئێمە هەوڵەدەین ئەو ماوەی تر یانی ئەم ماوەیە لەسەر هەندێک لەو ئالەتانە بڕۆین، بێگومان هەردووکیان لەم بوارەیە زۆر زۆر شارەزاییان هەیە، زانم لە ئامێرەکانی تریش هیچ کێشەیان نییە، هەوڵەدەین بەپێی دواتری پڕۆگرامەکانمان هەر جارە و پارچەیەک یان ئالەتێک بخەینە ڕوو. ئەمجارە باسی فلوت ئەکەین. تایبەتمەندەکەی لەگەڵ کاک ژەنیاریشا باس ئەکەین. فلوت و پیانۆ پەیوەندیەکان چیە ئەوەی تر بۆ خۆتان بەجێڵێ. کاک وەلید بەخێر بێن، کاک ژەنیار بەخێر بێن. زۆر سپاس بۆ ئێوە. فلوت چیە؟ ئەزانی فلوتە؟ فلوت چیە؟ چەند شینی هەیە نازانم، چەند دوگمەی پێڵێن، چەند شوێنی نۆتەی پێڵێن. یانی بۆمان شەرح بۆمان ڕوون کەیتەوە. ئێمە تەلەبەیەکی تازەین و هاتوینەتە لای بەڕێزتان و ئامێرەکەمان بۆ شەرح کە. بەیانیتان باش، بەیانی بینەرانمان باش. هەڵبەتە ئەم تەوەرە گرنگە بۆ ئەوانی بە تایبەتی با بڵین چەختیان کردووە لە خوێندنی با بڵین موزیکە یاخود ئامێرە instrumental ەکان با بڵین لەگەڵ ئەوەشا زانیاریی گشتیە بۆ بینەران و بۆ ئەوانی کە ئارەزومەندی خولیای ئەوەیان هەیە بۆ حەزی ئەوەیان هەیە گوێگری موزیک بن یاخود ئامێرە موزیکیەکان بن. هەڵبەتە کاک ئاری ئەژی خان، ئامێری فلوت یەکێکە لە هەرە ئامێرە کۆنەکانی نێو ئامێری موزیکیەکان با بڵێین. باشە با بە دەستیشتەوە بێ بۆی هاوکارانم جارجار بتوانن هەندێک لە وێنەکان بگوازنەوە. ڕاستەکەی لە چەند شوێنێکەوە با بڵێین چەند سەرچاوەیەکی هەیە، بەڵام ئەوانەی کە زۆر پەسەندن، کە پەسەند کراوە لە چی لە دنیای هونەری موزیکە، چی لە دنیای ئامێرەکانە با بڵێین لە ئەوروپا بێت، چی لە با بڵێین لە ڕۆژهەڵاتی ناوەڕاستشا بێت. ئامێری فلوت دوو پێشبینی هەیە یاخود دوو سەرچاوەی هەیە یاخود دوو ئەنجام هەیە کە پێی گەیشتوون کە مێژۆکەی بۆ چەندێک ئەگەڕێتەوە بەشێکیان کە ئامێرێکیان دۆزیوەتەوە بۆ 43,000 ساڵ بەر لە ئێستا ئەگەڕێتەوە بەشێکیشان لە ئاسیا با بڵین لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دۆزراوەتەوە کە بۆ 35,000 ساڵ بەر لە ئێستا ئەگەڕێتەوە بەڵام ئەوەی ئەڵمانیا با بڵین کە پەسەندترینیانە سەرەتا لە ئێسقانی با بڵێین ئاژەڵی ورچ دروست دەکرێت لە ئەشکەوتێکا ئەیدۆزنەوە و تەمەنەکەی بەپێی ئەو ئامێرانەی کە بەکاریان هێناوە بۆی بزانن مێژووەکەی بۆ چەندێک ئەگەڕێتەوە بۆ 43,000 ساڵ بەر لە ئێستا ئەگەڕێتەوە بۆیە لە ئێسقانی ڕانی با بڵین ورچ دروستیان کردووە چەند پادێکی بەسەرە پێوە ئەبێت ئەمانە هەریکە تۆ پەنجەی پێیانە پێڵم پاد پاد پێوترێ پاد شوێنی پەنجە با بڵین ئامێری فلوت پێک هاتووە لە سێ بەش بەشی با بڵین mouthpiece ئەمەیە کە. Head joint، Middle joint، Foot joint، سێ بەشی جیاوازە، ئەم سێ بەشە ئەگەر یەک نەگرێ هەڵبەتە ئەو دەنگانەمان نایەتێ کە ئێمە ئەمانەوێ. بۆچی بە سێ بەش دروست کراوە؟ بە سێ بەش دروست کراوە، ئێستا ئێمە ڕێک ئێمە سەر ئەو ئەو خاڵە. سەرەتا کە کە ئەو ئامێرەیان دۆزییەوە کە تەمەنەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە، هەڵبەتە ئامێری فلوت بەو شکڵە نەبوو، بەو شێوازە نەبوو. با بڵێین قاڵبێکی ستانداردی نەبوو، یاسایی نەبوو، تەنانەت لە دەنگیشا کە کاتێک کە فوویان پیا کرد tone ی دەنگ با بڵێین کۆک نەبوو، ستاندارد نەبوو. Micro microtone ی دەرەکەوت. Microtone بوو، واتە دەنگی ڕۆژهەڵاتیشی ئەبەخشی. باشە. دەنگە ڕۆژهەڵاتییەکان. بۆیە. ئەمە لە کۆنا؟ بەڵێ بەڵێ. باشە یانی ئەی ئێستا دەنگی چی ئەبەخشێ یانی؟ ئێستا دوای ئەوەی کە بۆ نموونە تەبعەن بەو شێوازە ئەژەنرا، کورتتر بوو، یەک پارچە بوو. باشە. پێی ئەوترا block flute یاخود recorder. ئێستاش سەیرەکەی هەندێ جار بۆ ئەوانەی کە بۆ مناڵەکان بە تایبەتی ئەگەر ئامێری فوداری لە بازاڕا سەیرەکەی کە لە ماڵەوە دایکان یان باوکان بۆیان ئەکڕن فلوتێکی پیا و فوی پیاکا و پەنجی لەسەرا دانا و تۆزێ پلاستیکیە ئەوە block flute ە. شوێنی دەمەکەشی بچووک کراوەتەوە. بەڵێ وانیە بۆی توانای هەبێ بۆ فوو کردن. ئەو ئەوە پێ وترێ block flute سەرەتا هەر پارچەیەک کە نووسرایەوە بە تایبەتی لە لە سەردەمی باروکە بۆ ئەو ئامێرە نووسرایەوە پاشان لە ساڵی 1794 کەسێک با بڵێین لەدایکە بێ بە ناوی تیوباڵد بیم لە ئەڵمانیا لەن لە مناڵیەوە خولیای ئەوەیە بێ کە بۆ نمونە حەزەکا موزیسیان بێت و حەزەکا داهێنانێک لە لە موزیکا بکات لە لە بواری هونەری موزیکا بکات دوای چەند ساڵێک لە لێکۆڵینەوە لە ئامێرەکانی جۆری ئامێرەکان بە تایبەتی لە فلوتە وای پێ باشە بێ کە چەند چەند دیراسەتێک دەربارەی ئەو ئامێرە بکات بیکا بە یاسایی لەبەرئەوەی ئەوەی کە هەبووە نایاسایی بووە ئەوەی کە هەبووە دەنگێکی ناکۆک بووە ئەوەی کە هەبووە لەگەڵ culture ی یاخود ئاوازی ئەو سروشتەیان نەگونجاوە لەبەرئەوەی ئامێرەکە okay ئامێرێکی زۆر مێژووی مێژوویەکی زۆر کۆنی هەبووە ئامێرێک بووە کە جێی ئەوە بووە کە خەڵکانێک بەکاریان هێناوە لەناو کۆمەڵگاکەیانە دیراسەتێکی لەسەرا کردووە چەند جارێک تاقی کردووەتەوە کە لە چەند با بڵێین چەند بابەتێکی جۆراوجۆر بەکاری بێنێت بزانێت ئایا ئەگاتە ئەنجام ئەنجامی چی ئەبێت لە ساڵی 1800 و وابزانم 47 بیزەبت کە یەکەم ئامێر دروست دەکات بەو شێوازە. جارجارەکەم لێ ژەنیارە یەوێ ناوبڕێک وەرگرە لەگەڵ تاو. مەبەستەکەی مەبەستەکەی کاک وەلید بە شێوەیە یانی باسەکەم کە ئەوە بوو کە ئامێرەکانی پێشتر زیاتر popular بوون یانی ناو خەڵکا زۆر وەکو چۆن ئەڵێی چۆن ئێمە باڵەبانمان هەیە یا بۆ منە چۆن هەر ئامێرێکی بۆ منە traditional مان هەیە ئەمانەش وەکو traditional بەکار هاتوون پاشان ئینجا چوونەتە orchestral ی و بوون بە فەرمی بە تەواوەتی بە تەواوەتی جێگیر و سابت بوون بۆ منە گەر پیانۆ باس بکەین یەکەمجار پیانۆ بابەتێکی یانی ئامێریکی traditional بووە یەکەم جار لە وەکو چێمباڵ وەکو سەنتور بووە پاشان بەرە بەرە کیبۆردی بۆ زیا بووە ئینجا بووە بە بارتیمۆلۆ کریستۆفۆری بە تەواوەتی پیانۆی پیانۆی دروست کردوە لە ساڵ 1709 یانی چ بۆ منە چەرخ چەرخی هەزار و بۆ منە سەدەی 18 و 19 گەورەترین داهێنانی تیا بووە لە بابەت لە بابەتی ئامێرەکان لە ئەوروپا ئەوەی کاک وەلیدیش کاتێکە خۆی ئاماژەی پێیە ئەوە بوو کە ئەم دانەرە توانیویەتی بۆ منە ئەم ئەم داهێنانەی تیا بکا کە بە تەواوەتی وەکو چۆڵی جێگیری کات و سابتی کا بیکا بە فەرمی بە تەواوەتی. پێناسەیەکی بۆ نمونە ئامێری فلوتی کرد کە بەو شێوازە پێویستە لە نێو ئۆرکێسترا و لە نێو گروپەکانا بێت بۆیە پەسەند کرا لە لایەنی موزیسیانانی جیهانەوە لایەنی ئەوانەی کە ئەو شوێنانەی کە دیراسەتی ئامێری موزیکی تیا ئەکرێت بۆیە ئامێری فلوت ئەبێ ئەو شکڵەی هەبێ لەبەرئەوەی دەنگێکی ستاندارد دەنگێکی یاسایی کۆکی بۆ دروست کرا تیوباڵد بیم ئەوە ئامانجەکەی بوو کە بۆ نمونە ئەم ئامێرە بکا بە ئامێرێکی ئۆرکێسترای یاسایی پێناسەی کا بۆ خەڵک بۆیە بەو شێوازە دروست کرا ئەنجا لە ئۆرکێسترایە کاک ژەنیار بۆ نمونە ئێستا لە زانکۆی و دیراسەتی ئەو بابەتەشەکە ئۆرکێسترا دابەشەکرێتە چەند چەند بەشێکەوە، بەشی بۆ نمونە ژێدار، بەشی فوویەکان و بەشی پیاکێشانەکان. پیاکێشانەکان واتا نەقرەکان، ئەوانەی کە percussion ە، چی timpani بێت و چی ئەو ئامێرانەی کە پیاکێشرێ. بەڵێ ئەمانە ئامێری فوویەکان بۆ ئەڵێم فوویەکان بۆ ناڵێم فوودارەکان، لەبەرئەوەی کە ئەڵێی فوودار دەستنیشانی ئەکەیت ئەبێتە تەختەیی، بەڵام فوویەکان هەر خودی فوویەکان دوو خێزانن، فووی میسی لەگەڵ تەختەیی. باشە یەعنی فلوت بە تەختە دروست ناکرێ؟ بە تەختەییە خۆی دەنگێکی تەختەیی هەیە بەڵام بە پێی پێشکەوتنی سەردەم و بە پێی ئەوەی کە دۆزینەوەی ماددەی جۆراوجۆر بۆ نمونە زێڕ و زیو و ستیل و ئەها. پلاستیک و ئەو ئەو مادانە وای لێهاتووە کە لە هەموو مادەکانا فلوت دروست بکرێت. باش گۆڕانکاری بەسەر دەنگەکەیەت؟ ئەگەر ئەگەر لە پێکهاتەکە. نا گۆڕانکاری بەدەست سەر دەنگەکەیا نایە، گۆڕانکاری بەسەر جۆری ئەو مادەیە یەت کە فلوتەکە تیایا دروست دەکرێت. واتە بۆ جوانکاریە. بەڵێ من quality ەکەی. quality ەکەی من ڕاستەکەی ساڵانێک. من نرخەکەی ئەزانم ئاسایە نرخەکەی ئاسایە نرخەکەی بینەران بیزانن. ئەو منیش ئەمەوێ باسی ئەوە بکەم ساڵانێک. خۆت ئەزانی کاک ئاری وڵاتی ئێمە بابەتی quality بە تایبەتی ئامێری quality زۆر کەمە سەیرەکەی ئیلا ئەبێ بەکار هاتوو دەستا و دەست گەیشتووە لە ئەوروپاوە هاتۆتە ئێرە لای کەسێکە ئەیەوێ بیفرۆشێت یاخود ئەیەوێ بیبەخشێ بە یەکێک بەڵام ئامێری فلوت ئەو ئامێرە نییە کە بۆ منە تاکو ئێستا لە وڵاتی ئێمە یا لە کوردستانە بە تایبەتی هەبێ بە brand ی بفرۆشترێت ئیلا ئەبێ order ی کەیت بۆیە ئەمەنە بە ئامێری خراپ فلوتم ژەن بوو بە گرێ لەسەر دڵم کەی ئامێرێکی باشم ئەوێت وەنی ئەگەڕام ساو گرێ نەماوە. نەشەکرا نەشەکرا order ی کەی لەبەرەوەی کە order ەکەی کۆمپانیا ئامێرێک بۆ نێرێ ناتوانانی بیگەڕێنیتەوە بۆیە لە لە دەرفەتێکا کە سەفەری فرەنسام کرد بە تایبەتی بۆ پاریس چووم بۆ کۆمپانیای Pearl Pearl Flute یەکێکە لە هەرە بەناوبانگترین کۆمپانیاکان ئەلێ داوای ئەوم کرد کە قیاسی دەستپەنجەم بگرن. فلوتێکی handmade. یانی شتی واش هەیە بە پێی ئەو هونەرمەندەی کە قیاسی دەست و پەنجەی. Handmade باشە بە دەست دروست دەکرێت بە دەست دروست دەکرێت ئینجا کە پێیان وت وتم ئەبێ قیاسی دەست و پەنجەم بکەم بە پێی ئەوەی کە تۆزێ پەنجەم درێژە من با بڵێین باشە. ویستم فلوتێکم هەبێ کە تایبەت بێ بە خۆمەوە نەک ناوی خۆم لەسەرا بنووسرێ و شتانە بەڵام brand بێت لەگەڵ ئەوەیە ڕێک دەست و پەنجەم بێ ئیزعاج نەبێ بۆ نموونە پەنجەم زۆر لە پێشەوە نەبێت لەبەروی لە ستانداردی ژەنین دەرەچێت لە performance دەرەچێت ڕێک بێت یانی هیچ پێی ئیزعاج نەبووم باش. بۆیە نزیکی حەوت مانگی پێ چوو تاکو دروستیان کرد. باش چەنە خۆشەوێ ئێستا ئەو فلوتۆ؟ وەڵایی نزیک لە 2013 ئەم ئامێرە گەیشت بە دەستمەوە لە 2013 وە ئەگەر لە ماڵەوە نووسبێتم لای سەرمەوە دایانم. نرخەکەو پێ نەوتی؟ 5500 دۆلار. باشە کاک ژەنیار ئەگەر وتەیەکت هەبێت تۆش لەسەر هەمان بابەت باسی ئۆرکسترای کرد کە ئەو ئامێرەش بە شێوازە لە شێوازەکان و دوای بەرەو پێشچوونەکانی کە بەسەریا هاتووە لە نێو ئۆرکسترایە جێگەی خۆی کردوەوە ئەگەر خۆت قسەیەکت تۆ لەسەر ئەو بابەتە بێ. هەروەکو باسمان کرد کە کاک وەلی ئاماژەی پێدا کە ئەم داهێنانانی تیا کردووە کە بەرە بەرە چووەتە ناو بابەتی ئۆرکستراییەوە. بۆ سەرەتا ئەگەر بێ چۆن ئەڵێی بە دوای سەرچاوەکانا بگەڕین بۆ یەکەم جار کە سەردە سەردەمی باڕۆک 1600 بۆ 1750 بە تەواوەتی ئەوەیە کە ئامێری فلوت دەبینرێ هەم بە soloist هەم لە بابەتی ئۆرکسترایشە بە تایبەت لە کارەکانی یۆهان سباستیان باخ بەرە بەرەکەتر بابەتی گروپات یان بڵێین ئۆرکسترایی دروست دەبێ کە هەریەکی بۆ منە key لە ناوەڕاستە keyboard ێک هەبوو و پاشان string لەگەڵیا ئەو کاتەش ئەگەر بیان ویستایە ئامێرە فووداریەکانیان لەگەڵ بوایە پاشان لە کلاسیکا بە تەواوەتی تر بابەتێکە پەرەی سەند. پەرەی سەند بە تەواوەتی چونکە تر گەورە بوو ئۆرکسترا ئامێرەکان پێش کەوتن فۆرمی موزیکی بە تەواوەتی سابت بوو ئەوە فۆرمەکانیش سابت بوو ئەم ئامێرە بە خۆشحاڵیەوە توانم بڵێم ڕۆڵێکی سەرەکی هەبووە تیادا لە چەنەها میلۆدیە لە چەنەها بە ڕەنگ ڕەنگکردنی کارێکا کە بۆ منە بۆ ئۆرکسترایی ئەنووسرێتەوە. زۆر بابەتی تر کە باس بکرێ لەسەری. بیرمان نەچێ کە کە خۆی ئامێری فلوت ئامێرێکی ڕۆژئاواییە، ڕۆژهەڵاتی نییە. بۆیە ئێمە هەندێ جار کە ئاوازی ڕۆژهەڵاتی پێ ژەنین کوردانوومانە. باشە یەک شت یانی زۆر جار لە ئۆرکێستراکانە یان زۆر جار یانی لەو وانی کە یانی کۆمەڵێک بابەتی تر فلوتە بینی نازانم جۆرێک لە لە کاتی ژنینا داهێنان ئەزا ئێوەش داهێنانتان زۆر کردووە یانی خۆشەویستان دوو گەنجی زۆر جوان دوو گەنجی ئەکادیمی بەڕاستی ئەوە ئەوە ئەوپەڕی جێگەی دڵخۆشی ئێمەیە ئەگەر خۆیان درک بە گرنگی خۆیان نەکەن لای ئێمە زۆر زۆر گرنگن لای ئێمە و لای بینەرانمان زۆر تایبەتن. هیچ میوزیکێکیش نییە ڕەتی بکەنەوە ئاری. بێگومان. داوای هەر چیەکەکەی منم بانێ داواکاریەکەم هەبوو ئیتر نازانم ئامادەیان کردووە یان ئەوەی منیان پێشکەش کرد سوپاستان دەکەم. هاتم بەیانی زوو هاتم وتم ئەرێ بۆ پارچە میوزیکێکی تایتانیکمان پێشکەش ناکەن. ئامادەیە وانییە؟ خەمت نەبێ ئامادە بێ. داهێنان چی ئەتوانی بکەی بۆ نمونە جار وایە خۆو بەتەنیا ئەتەوێ شتێک تاقی بکەیتەوە نازانم پرسیارەکەم ئەگەیشتووە یان نا. بەڵێ بەڵێ بەڵێ. بۆ نمونە نازانم بە یەک جار تۆ دوو جار سێ بە چوار پەنجەت پەنجانی بەم پادانەیە چییە شتێک ئەکرێت توانین تاقی کەینەوە؟ کاک ئاری ئێستا شتێک تاقی ئەکەینەوە بۆ نمونە ئەشتوانین بۆ نمونە لە کاتی پێشکەشکردنی هەر بەرهەمێک شا توانین میکسێکی بکەین تێکەڵیش بکەین بۆی ئەو improvisation انە با بڵێین ئەو ژەنینە ئازادەی کە کە بۆ نمونە ژەنیاران ئەیکەن بابەتی ئامێر ئامێری موزیکی بابەتێکی با بڵێین پراکتیکی نییە بڵێ وەڵاهی تۆ ئەمە سایەقیە فێری ئەبی پاسکیلە فێری ئەبی چێشتێکە دروستی ئەکەیت. ئامێری موزیکی بابەتێکە ئەبێ بچەسپێ بە ڕوحی ژەنیارەکەوە بۆی بتوانێ داهێنانی تیا بکات. هەتاکو تۆ قوڵ نەبیتەوە لەو ئامێرە لە یەک تێنەگەن قورسە بتوانی improvisation ی تیا بکەی. Improvisation ئەو بابەتەیە کە بۆ نمونە تۆ لە لە سوچێکا لە نوچانێکی با بڵێین ئاوازێکا تۆ شتێک یە بە خەیاڵتا بە ئازادانە ئیژەنیت. لە نەستەوەیە. لە نەستەوەیە ڕێک. لە نەست و لا شعورەوە. تەبعەن مستەفا کاندراڵ یەکێکە لە ژەنیارە هەرە بە تواناکانی ئامێری کلارنێت خەڵکی ئەزەربایجانە لە ئەسڵا. کاک ژەنیار لەوانەیە تەکیدم کە زۆر بە باشی ئیناسێت. مستەفا کاندراڵ پاش ئەزموونێکی 70 ساڵی 70 ساڵ کە کە لەگەڵ ئامێری کلارنێتە یەکێکە بێت لە بلیمەتەکان ئیتر ینی خەیاڵی ئەبێ لە ژەنینە لە performance ە لە تەمەنێکی زۆر ئیتر تەواو با بڵێین گەورە بێ لە تەمەنە تووشی نەخۆشیکی دەروونی ئەبێت کە خەڵکی ئیتر قبوڵی ناکات ئیتر ناتوان پێشوازی لێ بکەن لەبەروی لەگەڵ خۆیان قسە ئەکات و قسەی نەشیاوە کات و لە خەستخانەیەکی دەروونیە دایانن دکتۆرێکی تایبەتی بۆ دانان لەبەروی زۆر ڕێزی لێگرن لە وڵاتی ئانکەرە با بڵێین لە شاری ئانکەرە لە وڵاتی تورکیا. دکتۆرەکەی ڕۆژانە سەردانی ئەکات ئەمە وەکو نمونەیەک باسەکەم کە کە ئامێری موزیک ئەبێ ئەو کەسە چەنێ تێکەڵی ئەو ئامێرە بێ بۆی بتوانێت خەیاڵی خۆی جێبەجێ بکات ڕۆژانە دکتۆرەکەی سەردانی ئەکات ڕۆژێک لە ڕۆژەکان کە کە سەردانیەکە پێشەوەی بچێتە ژوورەکە و لە جامەکەوەی بینێ سێرەکە مستەفا کاندراڵ بەو تەمەنە پیرۆ ئەگری بەخوڵ ینی ئەوە نییە بەکوڵ ئەگری تر لێی نزیکە بێتەوە ئەڵێ مامۆستا بۆ ئەگریت کلارنێتەکەشی ئاوە داناوە سێری ئەکات و ئەگری ئەڵێ هەست دەکەم کلارنێتەکەم لێم زویرە کە من هیچم بۆ نەکردووە. سەروو سەدان ئەلبۆمی کردووە، سەروو هەزاران کۆنسێرتی کردووە، سەروو هەزاران دەیان هەزار بەرنامەی هەبووە. یەعنی ئەتوانم بڵێم دەیان هەزار گەنجی پێگەیانوە، دەیان دەیان شوێنی کۆنسەرفاتواری کردووەتەوە، کەسێکی زۆر لێهاتوو بووە. دکتۆرەکەی تووشی شۆکە بێ. ئەڵێ من بە ئێستاشەوە کۆمەڵێ ئەلبۆمە هەیە فریای نەکەوتوم کە گوێی لێ ڕاگرم ئەلبۆمەکانت ئەمەنە زۆرن ئەمەنە جوانن چۆن ئەڵێ نا هێشتا ئامێرەکەم هەستەکەم لێم زویرە کە من هیچم بۆ نەکردووە بۆیە بابەتی ئامێری موزیک بابەتێکی ڕۆحیە بێت تۆ تێکەڵە بێ بۆی بتانی ئەنی ئەگەر تۆ دیراسەتێکی کەمش کردبێ لەسەر ئەو ئامێرە بەڵام لە تێکەڵبوونی ئەنجامی تێکەڵبوونتە ئەتوانی شتی زۆر پێشکەش کەیت. داهێنانی زیاتر. زۆر جا ئێستا چاوەڕێی ئەوەین چاوەڕێ و داهێنانین ئەو ئەو بابەتە ئەتوان بچنەوە شوێنی خۆتان بۆی مایکەکەش هەر ببەستینەوە لە لە فلوتەکە دەستان دەستان خۆش بێ لەشتان ساغ گرنگ بوو زانیارەکان جا ماشاءاللە ئەوەنە بە دەقیقیش چووبوونە ناو ساڵەکە و منیش هەر زۆر بە جوانی چوومە نێو قسەکانیەوە. هەندێک جار بیرمەوە چۆوە کە لێرە ئەبێ پرسیار کەین بەڵێ. ئەوەنە ماشاءاللە دوو گەنجی زیرەک و مایەی دڵخۆشی ئێمە بەڕاستی هەم بۆ پرۆگرامی ڕۆژێکی نوێ کە دوو گەنجی ئاوا ئاکادمی لە نێو پرۆگرامی ڕۆژێکی نوێ ڕۆژانە یان هەفتانە پێم وابێت دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ لەگەڵ ئێمە هەیە لەگەڵمانن جا تۆش ئەگەر دەتەوێت گوێت بە ئاوازی ڕەسەنایەتی و هەم مۆدێرن و سەردەمیش ڕابیتەوە ئێوە توانن بینەر بن لە پرۆگرامەکەیە نازانم ئامادەن یان نا ئەچینە لای ئەو پارچەیە و ئیتر بزانین ئەو داهێنانەش کە لە کاتی ژەنینی ئەو پارچە مۆسیقایە بۆمان ئەکرێت بەتایبەتی بە فلوتەکە بینەرە بین فەرموون.